ئەبو حەنیفە یەکێک لەو شتانەی کە زۆر زۆر بەکاریێنە عەتری زۆر، بۆنخۆشی زۆر. ئەیفەرموو بۆنخۆشی یەکێکە لەو شتانەی حتا ئەفەرمێ هەندێ جار قەرزارە بوو لەسەر بۆنخۆشی. ئەوەندەی بۆ یەکێکە لەو عالیمانەی کە زۆر دەوڵەمەند بوو ئیمام ئەبو حەنیفە، ئەفەرمێ قەرزار ئەبوو لەسەر بۆنخۆشی. هەندێ جری جلی زۆر گرانبەها و عەتری زۆر گرانبەهای ئەکڕی و بەکاری ئەهێنا، کە یەکێکە لە ئەو پیاوانەی پێ ئەوترێ اعقل هذه الامە، عاقڵترین کەسی ئەم ئوممەتە بریتیە لە ئیمام ئەبو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. جەریری کوڕی عەبدوڵڵا یەکێکە لە هاوەڵان کە ئیمامی عومەر ئەفەرمێ ئەفەرمێ جەریر بن عبداللە یوسف هذه الامە، ئەڵێ وەکو یوسف چەند جوان بوو لەم ئومەتە ئەوەندە جوانە. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ڕۆژێک ڕووی تێکرد فەرمووی ئەی جەریر أنت امرؤ قد حسن الله خلقتك، ئەی جەریر تۆ کەسێکی خوای گەورە خلقەتی زۆر جوان خەلق کردووی، فأحسن خلقك فأحسن خلقك، ئەخلاقی خۆت بەرزکە. واتە ئەم دوو شتەی پەیوەست کرد بە یەکەوە، باتین و ظاهری ئینسانی موسڵمان ئەبێ جوان بێ، ئەخلاق و ڕەوشتی جوان بێ، دەرەوە و ناوەی جوان بێ. هەموو ئەوانەی کە لە ژیانا پێویستە پێیەتی کەسی ئیماندار ئەبێ بە جوانی بەکاری بێنێ و بە جوانی مامەڵەی لەگەڵاکە و هەڵسوکەوتی لەگەڵاکە. پیاوێک هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، ابن مسعود بۆمان ئەگێڕێتەوە، فەرمووی ئینی لەیعجبنی ئەن یەکونە ثوبی غسیلا، واللهی ئەی خۆشەویستمان حەزەکەم جلەکانم هەمیشە شۆراو بێ، پاک و تەمیز و وتوکراو و رەئسی دەهینن، حەزەکەم هەمیشە قژەکانم ڕۆنی پێوە بچکێ، چەوری بکەم، جوان بێ، بریقە بداتەوە، ڕیشم، سەرم. وشراک نعلی جدیدا، حەزەکەم هەمیشە ئەو نەعلانەی لە پێکم، ئەو پێستەی کە لێ ئەدەم پێستەیەکی تازە بێ. ابن مسعود ئەفەرمێ زۆر شتی باس کرد، حەتا فەرمووی ئەو پێستەی کە ئەیدەم لەو دارەی کە بەدەستمەوەیە، کە عەرەب عادەتی وەها بوو پێستەیەکی لێ ئەدا ئەیکردە دەسی، بۆی کاتێک کە دارەکەی پێویست نەبێ بە دەستیەوە ڕاگیر بێ لە شوێنێکا داینەنێ، وەڵای حەزەکەم ئەو پێستەیەش کە لێ ئەدەم تەنسیقێکی هەبێ لەگەڵ ئەو جلوبەرگ و پۆشاکەی کە لەبەری ئەکەم. فەرمووی ئا ئەمە لە کیبرم نییە ئاوا ئەکەم، حەزم بەمانەیە، ئایا ئەمە کیبر نییە، خۆ دەرخستن نییە؟ فەرمووی لا، نەخێر، هذا من الجمال والله يحب الجمال، ئەمە بەشێکە لە جوانی کە خوا جل جلاله جوانی پێ خۆشە و جوانی ئەوێ. دەی ئوممەتی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئوممەتی جەماڵ و جوانیە، لە هەیئەت و لیباستا جوان بە، لە ئەساسی ناوماڵتا جوان بە. کورە حەضارەتی ئیسلامی ئەزانن چ پارەیەکی سەرف کردووە بۆ نەقش و نیگار و زەخرەفە. ماڵەکەت پڕ زەخرەفە و جوان بێ، مزگەوتەکەت پڕ زەخرەفە و جوان بێ، کە ئەو بەشێکە لە حەضارەتی ئیسلامی.